سلاوات هنلی به آرزو مندانی موسقا با کشتیو امری کمان با تایبتی لوانی دوم دموی قناغی چیتر باسی فیر کردنی امری کمان تام با بکم خون با خوش حال زانم که لوانی یکم سود یک من پیگیانده بیتن دوباره سپاس با کسانی که سری او ویدیویان کردوان لێرە دەمەوێت باسی پرۆڤەکردن یاخود تەمرینکردن لەسەر قەوسی کەمان بکەین. ئایا تا چەند گرینگە قەوسی کەمان پرۆڤێکی باشی لێ بکەین؟ بە زیدی سەدا دەکرێ بڵێم زیاتر لە سەدا نەوەتی لەم قەوسە پێکدێ بۆ فێربوونی ئامێری کەمان چونکە هەموو شتەکان دەگەڕێتەوە سەر ئەم قەوسە، هەموو جوڵەکان لە ڕێگەی ئەم قەوسەوە دەکرێت. بۆیە لێرە شێوازی گرتنی قەوس زۆر زۆر ئەساسە کە چۆن بتوانی ئەم قەوسە بە شێوەیەکی جوان و ڕێکوپێک و ئەکادمیانە بگری. هەر پێنج پەنجەکەمان باشە، پەنجەی گەورە دێنی لێرە ئەگەر چاوی لێ بکەن لاستقێکی هەیە لەو لاسە بە شێوەیەکی کەوان بە شێوەیەکی قەوس. پاشان پەنجەی شەهادە دێنی لە گرێ یەکەم ناگرێ دووەم هەر لەسەر لاسقە ڕەشەکە گیری دەکەین بەم شێوەیە. پاشان ئەو دوو پەنجەی ناوەڕاست دێنی کەمێک بێتە دەرێ. پەنجەی بچووکەش بە شێوەیەکی قەوس بەو شێوەیە کەواتە ئەو دوو پەنجەیە جووت دەکەی ئەم دوو پەنجەیان بینیشی هەیە بەڵام زۆر نا. ئەگەر چاو لە پرۆڤە یەکەم بکەین لەسەر قەوس بە شێوەیەکی ڕاست دەکرێ ڕوون لە دیوار بێ بۆ ئەوەی کە ڕاستی دەست بۆ دەربکەوێت. قەوسەکەت بەو شێوەیە دەست تون ناکەی، نەزانم سەرەتا دەست دەلەرزێ چونکە ئەمانەت هەمووی تەشەنوجاتە بە چی دەبیە کەسێکی متەکامل بەوەی کە پرۆڤەی باش بکەین. زۆر لەسەرخۆ زۆر بە هێواشی قەوسێک دروست دەکەیت. بەڵام تا بۆ دەکرێ لەسەرخۆ و هێمن بە هادەی تاو با دەدەقە بێ با دەدەقە ئەم پرۆڤەی بکەیت. بەڵام وەک گوتم دەبێت تەرکیز لەسەر هەموو پەنجەکانت بێ، جوڵەکانی نەشێوێنی چونکە کە توو پەنجەت ئاواداناوە بۆ ئەوەیە لەسەر ئەو شکڵە بەردەوام بیت. دەدەقا کات دەگریەوە دەدەقا چارە گرت ئەم تەمرینە دەکەی. پاشان ئیسراحەتیش پێ دەکەی ئەمجارە 15 بۆ 20 دەقا، ئیسراحەتیش کێ پێ دەکەی 20 دەقا بۆ 25 دەقا، هەتا وەکو تەواو وادەزانی کە هیچ ئازارێک لە شان و لە قۆڵ و لە مەچەکت نەماوە، زیاتر بۆ مەچەکە بەو شێوەیە زیاتر هەوڵدە مەچەکت. پاشان پرۆڤەی دووەم مانەی هەر لەسەر قەوس عەینەن بەو شێوەیە بەڵام ئاوە دەگەڕێیتەوە زۆر بە هادیی زۆر لەسەرخۆ دەیتەوە ڕاست خۆی. بەم شێوەیە حەتا بۆت دەکرێ لەسەرخۆ بە هادیی هەوڵ مەدە دەست ڕەق بکەی، هەوڵ مەدە دەست خوار بکەیەوە بەم شێوەیە یاخود بەو شێوەیە بەرزیک بێ یاخود ئاوا بێ بەو شێوە بێت ڕاست بێ لە سەستینگە چووکە ئەگەر بە هەر شکڵێکی تر بێ ئەو کات بە پێی پێویست ناتوانی پرۆڤە بکەی. لە دوای ئەوە ئەوش بە هەمان شێوە دەتوانی کاتی بۆ داوەشکەی دەدەقا پاشان بیکە چارەگێ دواتر بیکە 20 دەقا ئیتر هەتا وەکو خۆت دەتوانی تا چەند توانای پرۆڤەکردنت هەیە، تا چەند توانای ئەوەت هەیە چونکە مۆسیقا وایە، مۆسیقا ناکرێ پەلە پەلی تیا بکەیت، دەکرێ قۆناغ بە قۆناغ
قۆناغی یەکەم دائما دەبێت کەسێکی زۆر ئارامگری بی بۆ ئەوی کە فێری مۆسخابی، چونکە وەکو زنجیرە هەموو پێکەوە بەسراوە. ئەگەر تەمرینی یەکەم نەکرد، تەمرینی دووەم ناتوانی. کە تەمرینی دووەمت تەواو کرد، ئینجا تەمرینی سێیەم دەتوانی. کە تەمرینی دووەمت تەواو نەکرد، بە هیچ شێوێک ناتوانی بچێت تەمرینی سێیەم. ئەگەر بشتی لەوێش ئەزێتن دەدا. جا بۆیە قۆناغ بە قۆناغ دەتوانی پرۆڤەکانت بکەی با بە ڕۆژێ، مەسەلەن بە ڕۆژێ لە تەمرینی یەکەمە بمێنەرەوە. دوای ڕۆژی دووەم با هەر لە تەمرینی دووەما بی، هەتا وەکو تەواو تێکەڵی مۆسخا دەبی. پاشان تەمرینی سێیەممان هەیە بەو شێوەیە، قەوسەکەت بەو شێوەیە زیاتر، ئەمە ئیش لەسەر پەنجەی بچووک دەکا. ئیش لەسەر پەنجەی بچووک دەکا. دەسەڵاز دەکەی، بەو شێوەیە ئیش لەسەر کەواتە ئەم کەوان دروستکردنە تەنها بە پەنجەی بچووک دەکرێت. پەنجەکانی تر هاوکاری پەنجەی بچووک ئەم عملیە دەکات. وا باشە، دەتوانی ئەو کەسێک کە دەیەوێ ئەم پرۆڤانە بکەم بە پاوە ڕاوەستا بێت، ئاسانترە بۆ ئەو. دەتوانین بڵێن مەسەلەن پرۆڤەی یەکەم و دووەم ڕووبەڕووی دیوارێک بێ، وەی حەتا ڕاستی قەوسەکەی بۆ دیارکە بەو شێوەیە نابێت، ڕاکە ڕووبەڕووی دیوار و بۆ شێوەی ڕاست دەردەچێ، ئەو هایلێ نایە خود ئەو هایلێ بێ. ئەمە زۆر زۆر گرینگە بۆ ئەو کەسێک کە دەیەوێ فێری ئامێریکەمان بێ. هیوادارم باسکردنەکەمان ڕوون بێ. لە دوای ئەو شێوازی گرتنی سندووقی کەمان و کەمان بە گشتی، ئێمە پێشتر باسی ئەومان کردو کە ئەمە پێی دەڵێن کەتافە لەسەر شاندا دەمرێت. ئەم لایی لایەشیانی لە لایەشیانی ئەستورترە. ئەو لایی کە ئەستورە لەو ڕاستەی دادەنێن کە ژێرچەنەکەی لێیە. ئەگەر بیبینن بەو شێوەیە ئەم لای ئەسوترە، ئەمە پێی دەڵێن ژێرچەنە. کەواتە بەم شێوەیە کەمانەکە لەسەر شانمان زێگیر دەکەین، دەبێ وا بکەی کە هیچ قورسایەک لەسەر ئەم دەسەت نەبێت، بۆ لەبەر ئەوی تو کە ژەنین لە ئامێریکەمان دەکەی دەبێت ئەم دەسەت لە بۆشایی بێت. ئەگەر تو ئاعتیمادی کردە سەر ئەم دەسەت، ناتوانی ئەو زوڵانەی پێ بکەی. دەبێ وا بکەی کە دەستی چەپت لە بۆشایی هەبێ. لێرە چوار ژێمان هەیە، لەوانەیە یەکەم باسمان کرد چوار ژێمان هەیە: ژێی سۆڵ، ژێی ڕێ، ژێی لا، ژێی مێ. دێن پەنجەی یەک دیاری دەکەین، بزانین چۆنە. ئێمە پێش ئەوە دەکرێت لە مۆبایل بەرنامەیەکمان هەیە، پێی دەڵێن بەرنامەی توینەر. بەو شێوەیە ئەگەر ئەمە پێی دەڵێن بەرنامەی توینەر، دەتوانین ئامێرەکانمانی پێ کۆک بکەین. چۆن؟ ئەمە سۆڵە، ئەگەر سەرنج بدەین سەوز دەبێت، چونکە سۆڵ بە ئینگلیزی پێی دەڵێن جی. سەوز دەبێت. پاشان ڕێمان هەیە، ڕێ بە ئینگلیزی پێی دەڵێن دی. دی لامان هەیە، لا بە ئینگلیزی پێی دەڵێن ئەی. کەواتە کە دەڵێن بە ئینگلیزی پێی دەڵێن ئەی، کەواتە لە توینەرەکە حەرفی ئەی دەداتێت. پاشان می بە ئینگلیزی پێی دەڵێن ئی. بە ئینگلیزی پێی دەڵێن ئی، می ئی. کەواتە سۆڵ جی، ڕێ دی، لا ئەی، می ئی. ئەو بەرنامەیە زۆر گرینگە بۆ ئەوی کە هەمیشە
پێش ئەوەی کە دەست بە پرۆڤە بکەی، پێش ئەوەی کە دەست بە تەمرین بکەی، دەبێت ئامێرەکەت کۆک بکەی، دەبێت ئامێرەکەت نەسم بکەی و کێشەی دەنگی نەبێ. چونکە هەر کاتێک کە ئامێرەکەت نەسم نەبوو، کێشەت بۆ دروست دەکا بۆ ئەوەی کە نەتوانی پارچەیەک مۆسخا بدۆزیتەوە، نەتوانی کە پارچەیەک مۆسخا وەکو خۆی بژەنی. پاشان نێمە کە لە گرتنی قەوز کێشەمان نەبوو، لە گرتنی قەوز و لە ئامێری کەوانەکە کێشەمان نەبوو، ڕاهاتی بەسەرەوەی کە ئاوە دەتوانی سەرەتا بۆ شێوەیە پرۆڤە بکەی بۆ ئەوەی کە هەم دەست لێرە بێتەوە سەروەتەری سەر ژێی سۆڵ، هەم ئەوەی کە پرۆڤەیەکشە بۆ ئەوەی کە ئامێرەکەت بتوانی بگری بەو شێوەیە. دووش، دەبێت بە شێوازێک ئەم دەستت بگری، نەک دەست ئەوهابەریە پشتەوە. دەبێت لێرە قۆڵی خۆت لێ دیار بێت، لێرە ئاراستەی چاوت قۆڵی لێ دیار بێت. بۆیە پێویست بۆ ناکە فێرخواز دەستی بزەروکە، دەبێت دەستی بێنێتە پێشەوە. بۆچی؟ بۆ ئەوەی کە دوایی دەستی توانای ئەوەی هەبێ بێتەوە سەر ژێی سۆڵ. کە هاتی سەر ژێی می، ڕاستە دەستت بزر دەبێ، بەڵام کە هاتی سەر سۆڵ دەبێت دیار بێ. ئەوە خاڵێکی زۆر زۆر گرینگە. پاشان کە ئەم پرۆڤانەمان تەواو کرد، من لێرە بە ماوەیەکی کەم باسی دەکەم، بەڵام تۆی فێرخواز دەکرێ لە مودەی هەفتەیەک بمێنیتەوە لەسەر ئەم پرۆڤانە. زیاتر لە هەفتەیە بیکە بە دوو هەفتە، بۆ ئەوەی مناغەیەکی زۆر زۆر پتەوت هەبێ. زۆر زۆر گرینگە دەستپێکێکی جوان دروست بکەی لە ژەنینی ئامێریکەمان. ئامێریکەمان ئامێریشی زۆر زۆر خۆشە، بۆیە لە دەستپێکە زۆر زۆر تیا بمێنەرەوە وەکو پرۆڤە. ئەگەر بێت و لە تەمرینی یەکەم دەست پێ بکەین، لە خایەندنی کاتەکان ئێمە ڕۆندمان هەیە کە چوار لێدانە. بۆ نمونە دەڵێ یەک دوو سێ چوار، ئەمە پێی دەڵێن ڕۆند. جە ئێستا بە پرۆڤە یەکەم، تەمرینی یەکەم، تەنها بە ڕۆند دەیکەین. بەو شێوەیە ئەم قەوسە دەکەیە چوار بەش، یەک دوو سێ چوار. کە ئەم قەوسەت کردە چوار بەش، خایەندنی کاتەکانت بۆ دەرەنسێت کە ئەگەر ڕۆن بێ چوار لێدانە، ئەگەر بڵانج بێ دوو لێدانە، ئەگەر نوار بێ یەک لێدانە، ئەگەر کڕۆژ بێ نیو لێدانە. کەواتە دەڵێ چی؟ یەک دوو سێ چوار. قەوسەکەت دەبێت بکەیە چوار بەشەوە، چوار لێدانی تیا دروست بکەین. دووبارە یەکەمەوە، یەک دوو سێ چوار، یەک دوو سێ چوار، یەک دوو سێ چوار. بەو شێوەیە لەسەر ژێی سۆڵ چەند جارێ؟ 10 جار، 20 جار، 30، 40، 50، حتا ئەوەندەی کە توانات هەیە، حتا ئەوەندەی کە زیاتر تەمرینی لەسەر بکەی، قازانج بە خۆت دەگەینێ. پاشان دێیتە سەر وەتەری ڕێ، لە بەکارهێنانی قەوز لەسەر ژێیەکانی ئامێرەکە نابێ دەست تون بکەی، نابێ دەست ڕەق بکەی. چونکە زۆر جار ئەگەر دەست ڕەق کرد، ئەمە دەلەرزێ، ئەوها دەکا. بەڵام کە دەست شل کرد، پشتت بە قورسایی قەوسەکە خۆی بەست، زۆر تەبیعی دەنگێکی باشی لێدێ. دوو
فێرخواست کە لە قۆناغی سەرەتایە ئەو ها دەکات. نە یەک قیاس ئەگەر دەستت قورز نەکرد بۆ خۆی یەک قیاس دەرەچێ، وا بکە نە بە ژێی لا بکەوێ نە بە ژێی سۆڵ بکەوێ. ئەگەر ئیشی لەسەر ژێی ڕێ بوو هەوڵ دەبە هیچیان نەکەوێ. دواتر لامان هەیە، لاش بە هەمان شێوە بە ڕۆند ڕۆند چەند جارێک تەمرین لەسەر دەکەی. دوای ئەو میمان هەیە، میش بە هەمان شێوە اینجا مثلا هەیە ئەوها دەکا. ئەو شکلە زۆر ناشرینە. ئەگەر هاتوو لە وەتەری لە ژێی سۆڵ بوو ئاساییە، کەمێک بەرزی بکەوە دەست بەو شێوەیە، بەڵام نەک زۆر. کە هاتیەمی دەبێت بە تەواوەتی دەست داگری، کە هاتیە لە نیوەیە، کە هاتیە ڕێ کەمێک دەست بەرز دەکەوە. کەواتە تەمرینە بۆ وانەی دووەم بابەس بێ، هیوادارم کە سوودی لێ ببینن. شەڵا لەوانەی سێیەم چەند قۆناغیشی تر باز دەکەین، حەتا لە پرۆڤەکردنی پەنجەکان جا کە پەنجەکانمان دیاری کرد ئەو کات لەوانەی سێیەم بە جوانی بۆتان دیاری دەکەین. هیوام سەرکەوتنتانە. دەستان خۆش.